نشتەرگەری چاندنی گوێ لە ناو قۆڵ نشتەرگەری چاندنی گوێ لە قۆڵدا بە پری لامینەیتد فلاپ ناسراو کە تێیدا پێشەوەی گوێ لە سەری مرۆڤەکان بچێندرێت لە ناو قۆڵیاندا دەچێندرێت ئەوەش بە زۆری بۆ ئەو نەخۆشانە بەکاردەهێنرێت کە تووشی ڕووداوێکی سەخت بوون و گوێیان لەدەستدا یاخود هەر کە لە دایک بوون گوێیان شێواو بووە و توانای بیستنیان نەبووە هەندێک جاریش بەهۆی نەخۆشی شێرپەنجەوە گوێیان لەدەستدا و ئەم کەسانە بۆ ئەوی شێوەی دەرەوەیان شێوەیەکی ئاسایی وەربگرێتەوە چاندنی گوێیان بۆ ئەنجام دەدرێت نێشتەرگەری چاندنی گوێ بە سێ قۆناغدا تێپەڕ دەبێت سەرەتا ئێسکێکی بچووک لە قەفەزەی سنگ لێدەکرێتەوە پاشان هەڵدەکۆڵرێت و شێوەکەی وەک شێوەی گوێی لێدەکرێت دواتر ئەو ئێسکە لە ناو قۆڵدا دادەنرێت و دەخرێتە ژێر پێستەکەوە بۆ ئەوەی گەشە بکات و مولولەکانی خوێن و شانە و پێستێکی نوێ لەسەر ئەو ئێسکە دروست بکات هۆکاری هەڵبژاردنی قۆڵیش کە گوێیەکەی تێدا بچێندرێت بەهۆی ئەوەیە کە لە ناو قۆڵدا خوێن باشتر و چالاکترە یارمەتی گوێیەکە دەدات خێراتر گەشە بکات بەو شێوەیە بە تێپەڕبوونی کات شانەکانی دەوری پارچە ئێسکەکە گەشە دەکەن وەک گوێیەکی ئاسایی لێدێت ئەو کردارەش نزیکەی چوار مانگی پێدەچێت دوایەوەی بە سەرکەوتووی گوێیەکە گەشە دەکات نەشتەرگەریەکی تری بۆ ئەنجام دەدات کە لە ناو قۆڵەکەدا دەردەهێنرێت و لەسەردا دەچێنرێت مولولەکانی خوێن بە مولولەی خوێنی گوێیەکەوە دەبەسترێنەوە دواتریش دەدورێتەوە لە کۆتاییدا پێویستی بە نەشتەرگەریەکی تر دەبێت بۆ ئەنجامدانی چەند گۆڕانکاریەکی بچووک لە شێوەی گوێیەکەدا تا سروشتی دەربکەوێت لە ساڵی 2015 پزیشکێکی چینی بە ناوی گوۆ شوزۆنگ ئەو نەشتەرگەریەی بۆ گەنجێک ئەنجامدا کە بەهۆی ڕووداوێکی سەختی هاتووچۆوە گوێیەکی لەدەستدا بە بەکارهێنانی ئێسکی قەفەزەی سنگی توانی گوێیەکی نوێ بۆ گەنجەکە دروست بکاتەوە و شێوەی ئاسایی ببێت ئەو تەکنیکەش یەکێکە لە تەکنیکە سەرکەوتووەکان بۆ چاندنەوەی گوێچکەی